بینر لکرد کنار وقت نان خیر. فرات لمانگیه که لسر اسری ایران و کردستان قیامه. جمشتی سر اسری اری رمان دسلات نار روای رژیم جمهوری اسلامی. شورشی که جنیل دستو پی کردن. شورشی که جنیل پیش روین. شورشی که جنیل با اسمی تمام قشوچینگان دنیا کمالگا بان دنگ. ای شورش جور شورش جنیل لتمام دنیا درین نسلنی و باست لیکن. لرسه ای بابته که بزانی من ای شورشه تا چنیک فراگیر بیو مدوگانی چه بیو این اگر رژیم و دستو سر کردن چالاکی لجن چالاکی لسیاسی هدف بیچه از خاطو توبا الیاسی چالاک سیاسی و کمونیتی لره اسکایپ و وگرد مانه خاطو توبا فرس سپاس که ارامان وقت نایدن سپاس بو ایوشو سلاو رزی تایبتیم های بو بینرانی تلویزیون کمتا بام سؤال گشتیه دستو پی بکیمین چه بیه باس یکی شورشی و گیان لدستان جنایک جنیل دست و بیبکن و او قره گشتگیر و بو کفریش چی نتیجگان کمالگا بانه دنگ ببروای من او شورشا اتوانی بیجی که آزارگلیک ستمگلیک بو که لمیش سالو لنیو درونی بتایبتی جنانا پنگی خوارده بو و جنان لدرفتی که گران بو اوی که بیزاری و رقو تو رای خوین برانبر با رژیمی که دیان سال اوانی لما فکانی خوین بیبش کردو و حلاواردنی رگزی بیاسایی کردو توا و اما درفتی بو که جنان بتوانن لم درفتا کلکور بگنو و زیادر رقو قینو تو رای خوان برانبر بر رژیم کماری اسلامی ایران در ببرن. اوش که چین و توجکانی دیکی کمالگا لگل ام شورشه کوتن هو کارکی هر گره تو سر او رقوقینه کوتن لدرونی جنان پنگی خوارد و کمالانی خلکی ایرانیش دیان سال و زیادر لچل سال ستم و ظلم و زوری کماری اسلامی ایران تحمل کن و ایتر پیم وایا گیشتون بو قناعتی که ظلم و ستمکانی کماری اسلامی ایران لو زیادر بو اوان تحمل ناکری چون که تازه ایتر هیچ یکیان نماو لدستی بدن هموی اوانی که لدستیان هیان بو چه کرامت چه ماف چه جیان چه آسایش هموی اوانه کماری اسلامی ایران با دیان ساله لاوانی ورگرتو تا و جیانی لیه کردونه تا گورستانی و جیان و آزادی بونو و تاکی نما و لسر لنیو خلکی کمالانی ایران دا و هر بویا که کمالانی همو گلانی ایرانیش خویان هات نپشت ام شورشه چون که اوانیج لهمو ما فکانیان بیبشن و کماری اسلامی ایران دیان سال سرکوت یانکا اشکنجه یاندا اعدام یانکا و هیچ مافو آزادی که نما و ام شورشه بویا گشتگیر بو چون که تواوی خلکی گلانی ایران هست با بی مافی و ستم و چوسانه واکن خاطر تو با هر وقت خدا نجزانین ای شورشه که جنین دست بکردین و شیوه خودجوش و ریوچو و ایرنگه مردم خویان دیدن و ناو خویان کارو چالاکی کن ولی ایوه جور چالاکی که سیاسی و کمالایتی که لبوار جنیلیش چالاکین پیش نیاره چست که جنیل کمالگای ایران و کردستان لدیریجه ای تظاهراتی لی خوب پشندانی لی چه ریکاری لی بگرنه ور شعارگانیان چه بودن که بتونین و نتیجه که او ظلم ستمی که و بیان کریاس ولا بچودن بروای من جنان هر لا سرتای شور شکه و باش هاتونه تا میدانه که و اگر هر آوا بردوام بن اتوان کومکی که یک جار زور به شور شکه بکن بلام اوی که زور زور گرنگ جنان بتایبتی جنانی همو گلانی ایران که نابیت لبیریان بچه اویش اوی که اوان ستمی چند قاتیان لیا چه و اگر بیتو ده ام شورشه نگینن بسر کوتن او اوان که زیادر لما فو آزادی کانیان بی بشکرین و دیسان اخرین و کنجی مالا و دیسان حجابی اجباری که دیان سال کماری اسلامی ایران بزور ملی دای سپند و بسر جنانی تواوی گلانی ایران دا ناچارن لجیر حجابی اجباری دا البته هر حجابی اجباری نیا اما یک یک لدروش مکانی راپرینی جینایا چون که خلق
دیان شعاریان هەیە وەکو مرگ بەر جمهوری اسلامی بروخی کۆماری اسلامی ئێران و مرگ بەر خامنەیی چون خەڵک بە تەواوی وژنانیش هاتوونەتە سەر ئەو باوەڕەکە اصلا رژیم لە تەمامیەتی خۆیدا ڕەدەکەنەوە و پێیان وایە کە گەلانی ئێران شایستەی رژیم و سیستمێکی دموکراتیک سیستمی که بەڕاستی مافەکان و ئازادیەکانی ئەوان لە بەرچاو بریو ئەوانیش وەکو هەموو کۆمەڵگایەکی ئازاد و دموکرات بە ماف و ئازادیەکانیان بگەن جار بۆیە ئەمن پێم وایە کە ژنان هەر ئەو دروشمانەی کە ئێستا لە بەرچاویان گرتووە وەکو دروشمی ژن ژیان ئازادی ئەتوانم بێژم یەکێک لە باشترین دروشمەکانەکە ئەتوان هەر ئاوا پێی لەسەردا بگرن چونکە تاقەت دروشمێک کە لە تەواوی دنیادا ئەتوانم بێژم ئەگە دەیان ساڵی دیکەش بچیتە دواوە هیچ مبارزە و هیچ دروشمێک بە ئەندازەی دروشمی ژن ژیان ئازادی نەیتوانیوە تەواوی دنیا بێرێ بەخەوە لە خەو ڕایپەڕێنێ و دەنگی تەواوی دنیا بۆ لای دەنگی مەزلومیەتی ژنان و تەواوی گەلانی ئێران ڕابکێشێ لە بیرمان نەچێکە گرنگی ئەم ڕاپەڕینەیە ئەم شۆڕشە زیاتر و زیاتری ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە بزوتنەوەی ژنان بزوتنەوەی ژنان کە بزوتنەوەیەکی یەکسانی خوازیە بزوتنەوەیەکە کە هەوڵەدا بۆ نەمانی هەر جۆرە چەوسانەوەیەکی ڕەگەزی و ئەم دروشمە یەکێک لەو دروشمانەیە کە لایەنگری زۆرەوە لە تەواوی دنیادا هەموو خەڵک ئەتوانم بێژم بزوتنەوەیەکی بەهێز و زۆری نەی خەڵک پشتیوانی لێ ئەکا جار بۆیە من پێم وایە کە هەموو گەلانی ئێرانیش و بەتایبەتی ژنان هەر پێداگری لەسەر ئەو دروشمە بکەن چونکە ئەو دروشمە دروشمێکە کۆماری ئیسلامی ئێرانیشی تۆقاندووە چونکە ئەسەن ماهیەتی کۆماری ئیسلامی ئێران لەسەر ئەوە دانراوە کە ژن بچەوسێنێتەوە و ئازادی تاک و ئازادی لە مرۆڤەکان بستێنێتەوە ژن ژیان ئازادی تاقە دروشمێکە کە کۆماری ئیسلامی ئێرانی بە چۆکدا هێناوە و کۆماری ئیسلامی ئێران لێ یەترسێ هەر بۆیە من پێم وایە ئەوە باشترین شتە لە بەرچاوی بگرن بەڵام لە پەیوەندی لەگەڵ ژناندا کە ئێمە نابێ لە بیرمان بچێ سەر ڕای ئەوەی کە ژنان زۆر زۆر پێویستە بەڕاستی لەم ڕاپەڕینەدا نەترسانە بێنە مەیدانەکەوە ئەزانم کە زۆر شت هەیە کە ڕەنگە وا لە بەشێک لە کچان و ژنانی ئێمە بکا بەتایبەتی هەموو گەلانی ئێرانیش وایان لێ بکا کە بکشێنە دواوە یاوەکو بڵێم کەمتر تێکەڵ بە ڕاپەڕینەکە بن ئەویش ئەوەی کە کۆماری ئیسلامی ئێران و بە کرێگیراوانی کۆماری ئیسلامی ئێران ڕەنگە لە کاتی دەستگیرکردنی کچان و ژناندا دەستدرێژی ڕەگەزیان بکەنە سەر بەڵام نابێ ژنان لە بیریان بچێ بۆ ئەوەی کە ئازاد بن بۆ ئەوەی کە کۆماری ئیسلامی ئێران لە گۆڕ بنەن پێویستە ئەو ترسەش ئەو ڕیسکەش بکەن و لەوە نەترسن چونکە خەباتکردن قوربانی هاتیا و ڕەنگەوە یەکێک لە قوربانیەکان بێ کە ژنان ناچارن تەحەملی بکەن بەڵام بۆ ئەوەی کە ئەو ڕژیمە بڕوخێن بۆ ئەوەی کە ئازادی بۆ لانی کەمەکەی بۆ خۆی چیان نەبێ بۆ نەسڵەکانی داهاتوو بۆ کچانی داهاتوی کۆمەڵگای هەموو کۆمەڵگای ئێران دەستەبەر بکەن ئەبێ ئەو ڕیسکە بکەن و لەو مەترسیانەی بە کرێگیراوانی کۆماری ئیسلامی ئێرانیش نەترسن چونکە من پێم وایە کە کۆماری ئیسلامی ئێران گەیشتووە ئاخرین دەرفەتەکانی خۆی و ئاخرین نەفەسی ژیانی خۆی هەڵەمژێ و ئێمە نابێ لەوە بترسین کە ئەم خەباتەش ئەتوانێ و ئەم ڕاپەڕینەش ئەتوانێ کۆماری ئیسلامی ئەتوانێ سەرکوتی بکا چونکە تازە من پێم وایە کە مادام خەباتێک ژنان ڕێبەرایەتی بکەن و ژنان بەشێکی گرنگی ڕاپەڕینەکە بەڕێوە بوون و لە پاڵی ژنانیشدا چین و توێژی ئەلیتی کۆمەڵگا وەکو خوێندکاران و قوتابیان بێنە پاڵی ئەم ڕاپەڕینەوە هیچ گومانم تێدا نییە کە ئەم ڕاپەڕینە ئەگەر درێژیش پێشێ ڕەنگە درێژە بکێشێ ئێمە نابێ چاوەڕوان بین لە ماوەیەکی کورتا ئەم شۆڕشە سەر بگرێ و سەر بکەوێ بەڵام دڵنیام ئەگەر تۆزە تۆزەش بەردەوام بێ ئەم ڕاپەڕینە ئەگا بە سەرکەوتن و کۆماری ئیسلامی ئێران بەرەو ڕووخانە چێت وای خاتوت بووە و نەو قسەگەنەدان ئیشارەوە سەرکوت و سەرکوب کردین لێی ڕۆژەی لێی یەکەم ساتەکان کە ئی جمشتە دەستەوە پێکرد چن لە مەراسم خۆدا خاکسەباری ژینا ئەمینیش دەست کرد و بیدانکردن و سەرکوت مردن و ئێرەنگەش دونێم دەست کرد سە دەستەوە سەرکردن چالاکەی لە ژنە ئەوانەی کە لە مەیدان بینە ئەوانەی کە دەرن مبارزەکەن ڕژیم چی وەی
صدها دست کردی سه ای کاره و را او قره وی بازه ترسید و آیا آماری گوردست هست باس لوکن که فراتل سی و شش کشجین فقط لکردستان گیانیان لدستان و شهید بینه لسر سر ایرانیش هر داشتیم نه فعلا آماری لگه دقیق نیه ولی اوی که ایوش نفتین لسر موضوع سر کتو دست و سر گردنگان و آمارگان را من باسی بکن سپاسدان که من لپیوندی لگل آمارکان و دیر ام آمارانه که ایستا ایم باسی کن هیچ کملم آمارانه نتوانی وکو آماری زور رسمی و جگای باور چاولی بکن لبر اوی که همو ما نزانین که رنگ زور زور لو زیاترش به آمارکان بلان بهوی نبونی انترنت و بهوی نبونی پیوندی کان و زور ل آمارکان نایت در و بتایبتی کماری اسلامی ایران بشی کی زور ل آمارکان حالا ادات در و جربویا ل پیوندی ل قل خودی اوانی که دز بسر کراون هتا و کو ایستا ل جگای کی زور جگای باور و کمن آمارکان مورگرتو نزیکی 3000 کس دز بسر کراون ل تواوی ایران دا که سروی 500 کسیان ل کردستان و ل نیو او 500 کسش دا نزیکی 90 جن دز بسر کراون ل پیوندی ل قل شهید و کجراو دا هتا و کو چوار روز ل مو پیش لکردستان سروی رنگ نزیکی 50 کس شهید بوا به پی او آمارانی که لدست دای رنگ زول و زیاتریش بیه نزیکی 50 کس شهید بوا لنیو او آمارانه ده تا ایسا سیجن آماجه به ناوی سیجن کراو جا اما چند اتوانی باوری پی بکن و گوتم جاری زور زور ایم همو آمارکان لبردست مانانیه به هوی او که کماری اسلامی ایران زخت و زوری که یک جار زور خات سر خلقه و انترنت نیه رنگ آمارکان جگای باور نبن بلام بو آمارانی که دراوت دراوه تا ایستا اونده جن لزندان دایه و دست بسر کراوه که 90 کسن و سروی 500 کسیج لیا کردستان لدناوی چینو توجکان دا دست بسر کراوه و تا و کوی سرچ و گوتم تنیا سیکز نوی سیجن هی لنیو شهید کند. فرست پاس ری و خاطو تو با الیاسی چالا که سیاسی و کمونیتی که رمان وقت نیدن. سپاس بو ایوش که گیان زور زور سپاس بو برنامه کن تن من دون نبنو دستان خوش بید. بینه لکود کنار. حاوجو که میوان برنامه گیش اشاره که شورشی که جن دستو بگید و جن پیش روی بود و دلنیایی و سرکفیدن. سرکفتن ما نزی که وگرد رومال تایبت ترک تیمو گرددن.